بۆچوونی شەقامی عەرەبی نازانن و پێیان وایە ئەوە بۆ بەرپەرژدانەوەی دەنگی تەواوی پێکهاتەکانی شارەکەیە کە ڕۆژی سێشەممە لە ڕێگەی مانگرتنەوە ڕایانگەیاند بوو کە دەبێت فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلە هەڵبوەشێتەوە. لاکاتێکدا سەرجەم پێکهاتەکانی کەرکووک بۆ مانگرتنێکی یەک سەعاتی داوای هەڵوەشاندنەوەی فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیجلەیان کرد لە بەرامبەردا مەجلیسی بەناو سیاسی عەرەبی بە هەموو هێز و توانایەکەوە لە قەزای حەویجە ژمارەیەکی کەمی عەرەبی شۆڤێنی کۆکردەوە کە ژمارەیان لە شەست بۆ حەفتا کەس تێپەڕی نەدەکرد دروشمیان دژی پێشمەرگە و ئاسایش بەرز کردبوو و پشتیوانی فەرماندەی ئۆپەراسیۆنەکانی دیزلەیان دەکرد. بێ جۆدانە ئەوەی شاری کەرکووک لە ئێستادا پێویستی بە هێورکردنەوەی ئەو بارودۆخە ئەمنی و سیاسیە هەیە کە ماوەیەکە ڕووی لە شارەکە کردووە. بابڕوای ڕۆژنامە نووسانیش گردبوونەوەکەی ئەمڕۆی قەزای حەویجە گزارش لە ڕای شەقامی عەرەبی ناکات بەڵکو ئەو ڕەتکردنەوەیە بۆچوونی بەشێک لە عەرەبە شۆڤێنەکانە کە چاویان بە ئاشتی و ئاوەدانی شارەکە هەڵنایەت. دیارە ئەمە چەند ڕۆژێکە ئەوان هەوڵ و تەقەلای ئەوەیانە کە خەڵکێک کۆبکەنەوە مختارەکانیان کۆکردوێتەوە هەروەها ئەبو سەدام و ئەو مورشید العاسی کۆمەڵی خەڵکم چەند ڕۆژێکە سەرقاڵی ئەوەن کە خەڵکێک کۆبکەنەوە بیان بن لە شوێنێکە کۆیان کەنەوە. دیارە بەپێی ئەو زانیارانە لەوانەیە کرێکاری شارەوانیشان بردووە خزانیەتە ناو خەڵکەکەەوە بۆ ئەوەی کەش بە ژمارە زۆر بن. گەڕانەوەی کەرکووک بۆ سەر کوردستان بۆ سەر هەرێمی کوردستان نزیک بۆتەوە ئەوانش بۆ خۆیان پەرچەکرداریان دەبێت بەڵام بەدڵنیاییەوە یەک ڕیزی ماڵی کورد یەک گوتاری کورد سەنگی مەحەکە بۆ گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان. ئەوانەی بە زۆرم لێ هاتوونە ئیمانیشیان بە پێکەوە ژیان نییە ئەیانەوێ ئەمزادی پێشوو بگەڕێننەوە ئەوی شەی هات لەو ئیشانە بەوانە بە ئێمە ناتوان بەسەر ئێمە بیچەسبێنن بێگومان تەعبیر لە هەموویان ناکات. چاودێرێکی سیاسیش پێی وایە ئەو جۆرە هەوڵانە لەگەڵ ئەوەی شکست خواردوون هاوکات گزارشتی تەواوی عەرەبەکانی کەرکووک نییە. ئەو چاودێرە سیاسی ڕاش گەیاند باشترین نمونە کە گزارش لە شەقامی کەرکووک بکات بە سەرجەم پێکهاتەکانیەوە مانگرتنەکەی ڕۆژی سێشەممەی ڕابردوو بوو. سەرجەم پێکهاتەکانی شاری کەرکووک و دەوروبەری توانیان بۆ ماوەی یەک کاتژمێردا لە هەموو دام و دەستگا و بازاڕ و شەقامەکان دابخەن و مانگرتنێکی خۆیان مانگرتنێک ئەنجام بدەن بە شێوەیەکی قانونی و مەدەنی و هێمنانە. دیارە ئەمڕۆش بەشێک لە عەرەبە شۆڤێنەکان بەشێکی زۆر کەم دەتوانم بلێم بە پەنجەی دەست دەژمەران ئەو دژی ئەو پەیامی کورد راو بۆستنەوە و دیارە خۆپیشاندانەکەیان مەبەستەوە بوو فەرماندەی عملیاتی دزلە بمێنێتەوە لە شاری کەرکووک دەوروبەری و دیارە ئەمە ئامانجی سیاسی گەورەی لە پشتەوەیە. باپێ ئەو زانیارانەی دەست کەناڵی ئاسمانی کەرکووک کەوتووە و لە وێنەکانیشدا دەردەکەوێت لە خۆپیشاندانەکەی حەویجە کە دژی پێشمەرگە و ئاسایش و مانەوەی دیزلە ئەنجامدراوە مەجلیسی بەناو سیاسی عەرەبی ژمارەیەک لە کرێکارانی کارگوزاری لە شوێنی خۆپیشاندانەکەیان کۆکردوێتەوە و پێیان وتوون هەڵمەتی پاکردنەوەمان هەیە ئەمەش لە پێناو ئەوەی ژمارەی خۆپیشاندەران زیاد بکات. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.